باسیڤاوس دیزاینەر بەدەست بهێنێ لە وڵاتی ئەڵمانیا. هەرچەندە تا ئێستا ئەم دیزاینە یان ئەم جۆرە لە خزمەتگوزاریە نەکەوتۆتە بواری جێبەجێکردنەوە خەڵکی کوردستان و عێراق پێی ئاشنانین، بەڵام بە پێی ئەو پێناسە و بە پێی ئەو ناساندن و بە پێی ئەو میکانیزمی کە ئێمە لە بەرنامەکەدا باسی دەکەین، پێدەچێت یەکێک بێت لە هۆکارە سەرکەوتووەکانی ژیانێکی ئارام کەشوهەوایەکی لەبار بە پێی گۆڕانی وەرزەکان. ئێمە لەم بەرنامەیەدا باز لە گرنگی دیزاینی پاسیڤ هاوس دەکەین بۆ خانووەکانمان و چۆنێتی دروستکردنی ئەو خانووانە لەسەر ئەو دیزاینە و بڕی تێچوونەکەی و ئەو سوود و ئیجابیات و گرنگیانە چین کە لەم دیزاینەدان. بۆ مەبەستە میوانداری ئەندازیار موسلی محەممەد دیزاینەری پاسیڤ هاوسم کردووە. کاک موسلیم، زۆر بەخێر بێ، سوپاس بۆ ئامادەبوونیت. زۆر سوپاس بۆ یاش. سەرتا پێم خۆشە بزانم ئەم بیرۆکەیە لە چیەوە هات، جەنابەت چۆن بیرت لەوە کردەوە کە لە بواری دیزاینەر دیزاینی پاسیڤ هاوسدا کار بکەیت و سەرنجامیش بڕوانامەکە بەدەست بێنی؟ ئاستە سەرەتا من هەر لە قۆناغی ئامادەییدا، یانی هەر پێش ئەوەش بڕۆمەزان کۆ، یانی ئەو بیرۆکەیە هەبوو لە مێشکما، یانی کە چۆن خانوویەکمان هەبێ بە هاویندا فێنک بێ و بەستانیشدا گەرم بێ بە کەمترین بەکارهێنانی بڕی وزە. ینی ئەو شتەی کەوای کرد لە من، ینی بەو جۆرە بیرکەمەوە ئەوە بوو کە ینی ئێستا لەم خانووانەی کە ئێمە ئێستا تێیدا دەژین، ینی دەبینی تا ئەو کاتە جەوی ناو ماڵەکە تەبیعیە، مەسەلەن بە زستانە کە سۆبا ئیشەکە دوایەوە کە سۆباکە کوژایەوە دوای پێنج دقه دەقە و وایە هیچ ئیشی نەکرد بێ. ینی ئەمە هۆکارەکەی ئەوەیە بە شێوەیەکی زۆر خێرا ئەم وزەیە کە دەستمان کەوتووە لە کە هەرچەنە زۆر پارەشمان جیا سەرف کرد، کاتێکی زۆریشمان بە فیڕۆدا بێت تا وزەیەمان دەستکەوتووە، بەڵام بە فیڕۆچوونەکەی لە ماوەیەکی زۆر کورتایە. بە هاوی نیشات دەبینی جەوەکە زۆر تەبیعیە لە ناو ماڵێکە تا ئەو کاتەی کە کارەبا هەیە، مەسەلە موبەریدە یان سپلیتێک ئیشەکە، بەڵام کە کارەبا بڕا ئەو فێنکەرەوەیە کوژایەوە وەکوایە هیچ ئیشی نەکرد بێ لە خلالی پێنج دقه دە دقه. یانی ئەو خانوویانی جەوەکە و وەکو پێشووی لێ دێتەوە وەکو وایە هیچ ئیشی نەکرد. ئەمە پەیوەندی بە خودی ئامێری فێنکەرەوە و گەرمکەرەوەکەوە هەیەم ئەو مەواد و کەرەستانی کە لە دیوار و لە بیناکە بەکارهاتوون. بەڵێ، ئەمە ڕاستی پەیوەندی بە فێنکەرەوەکەوە نییە، ئەمە پەیوەندی بە کواڵیتی سەقف و دیواری بە شێوەیەکی گشتی بە جۆری دروستکردنی خانووەکەوەیە، چونکە ئەو وزەیە کە دەستمان کەوتووە یانی خانووەکە ناتوانێت پارێزگاری لێ بکات بە شێوەیەکی زۆر خێرا لە ڕێگەی دیوارەکانەوە، لە ڕێگەی پەنجەرەکانەوە، لە ڕێگەی سەقفەکانەوە ونە بێت ئەچێتە دەرەوە. یانی من ئەو بیرۆکەیەم تر هەر لەو کاتەوە لابوو تا دوجار لە کۆتاییەکانی ساڵی 2016 لە کۆلێژی ئەندازیاری زانکۆ سلێمانی پێشبڕکێ یەکمان هەبوو بە ناوی ڕۆژی ئەندازیاری. ڕۆژەکەم لەو بیدایەتەکەی بەو جۆرە بوو، ئامادەم کرد بە ناوی پاسیڤ هاوس دیزاینەوە. چۆن بوو لە وڵاتی ئەڵمانیا بڕوانامە دێناو بوویتە یەکەمین بەهرەمەند لە تەواوی عێراقدا کە ئەو بڕوانامەیە بەدەست بێنی، واتە پێوەری هەڵبژاردن و هەڵسەنگاندنەکەی جەنابەت لەسەر چ پێوەرێک بوو؟ بەڵێ، دوای ئەوەی کە ئەو پرۆجێکتم ئامادەکە لە کۆتاییەکانی ساڵی 2017 من پەیوەندیم کرد بۆ مؤتەمەرێک نێودەوڵەتی بە ناوی پاسیڤ هاوس ئینستیتوت کە لقی سەرەکی لە ئەڵمانیایەوە لە زۆربەی وڵاتانی یەکێتی ئەوروپا، ئەمریکا، کەنەدا لقیان هەیە، کە من ئەو پرۆجێکتم نارد بۆ ئەوان زۆریان پێخۆش بوو کە کەسێک بۆ یەکەمین جارە لە عێراقدا مەسەلەن پرۆژەیەکی دیزاین کردووە بۆ ستانداردەوە. من زۆر سپاسیانەکەم ئەوان هاتین بەدەمەوە، یانی لە ڕێگەی دعوەتنامەی ئەوانەوە چوومە ئەوێ و لەوێ کۆمەڵێک ینی پێوەرەکان بەو جۆرە بوو سەرەتا کۆمەڵێ کۆرس و دەوراتم وەرگردوایەوە، ینی بۆ وەرگرتنی هەموو بڕوانامەیەک لە جیهاندا، ینی تۆ پێویستە تاقیکردنەوە یەک، ینی بڕوانامە بەبێ تاقیکردنەوە نابێ، ینی لەسەر بنەمای ئەو تاقیکردنەوەیە بوو. من بۆ یەکەمین جار وەکو یەکەمین کەس لە عێراقدا بەشداری ئەو تاقیکردنەوەی نێودەوڵەتیم کرد و لە ئەنجامیشدا سوپاس بۆ خوداتوانیم خالەکۆی چەند بەشدار بوو، چەند بەهرەمەند تۆ بوویتە یەکەمین کەس لە عێراقدا؟ ئایا بۆ کۆڵێ هەڵبژاردن و تاقیکردنەوەکە لە سەرراستی هەموو جیهان بوو یان تۆ لە عێراقدا چەند کەس بوون؟ نا، تاقیکردنەوەکە لەسەر ئاستی جیهان بوو و بەڵام من لە عێراقدا تاکە کەس بووم، بەشدار بووم. لە عالەمدا ڕاستی نازانم چەند کەس بەشدار بوون، بەڵام ئەم امتحانە نێودەوڵەتیە. لەو کاتێک کە امتحانەکە ئەکرێ
لە هەمان ڕۆژدا هەمان پرسیار هەمان سعات لە وڵاتانی مەسەلەن ئەمریکا کە نەدا چەند خوێندکار هەبن هەموویان بەشدارە بن و بەشداری ئەو تاقیکردنەوە نێودەوڵەتیە دەکەن. ژینگەی عێراق وە کوردستان وەک بەشێ لە عێراق لەبار و گونجاوە بۆ ئەم جۆرە دیزینەواتە جێبەجێکردن و بە پراکتیزەکردن و بە عملیکردنی ئەم دیزینە لە هەرێمی کوردستان و عێراقدا ڕێی تێدەچێت؟ بەڵێ، ینی بۆ دیزینی ستانداردی پاسیف هاوس ینی گونجاوە بۆ هەموو جۆرە کەشوهەواکان، بۆ کەشوهەوایەک وەکە مەسەلەن بڵین وڵاتێکی وەکو نەرویج کە زۆر زۆر ساردە، و هەروەها بڵین مەسەلەن وڵاتێکیش بۆ وەکو ئیمارات کە بڵین زۆر زۆر گەرمە، کە فەرقەکانیان زۆر جیاوازە، ینی ستانداردمان هەیە بۆ هەردوو وڵاتەکان. بە دڵنیاییەوە بۆ کوردستانیشە گونجاو و ئامانجی سەرەکی منیش، ینی لە ئێستادا ئەوەیە کە بتوانین بە زووترین کات یەکەمین خانووی پاسیف لە عێراقدا دروست بکەین، و ئەم خانووەکە دروست دەکرێت ینی شتێکە گرنگی سەدی سەدی هەیە، ئەوە نییە تەناقسە بێت لەبەرەوەی ئەم جۆرە خانووانە هەر لە پرۆسەی دیزینکردنە لەژێر چاودێری زۆر وردی ئەو کە سەپسپۆڕەکانی پاسیف هاوس دەبێت، و دوای ئەوە لە کاتی دروستکردنە ئەم خانووە تێز دەکرێت، ینی ئەگەر بێت و خەلێلێکی زۆر بچووکی تێدا بێت ئەوە ناچینە قۆناغی دواترەوە، ینی ئەوە ئەو دوایەوە کە لەم تێستەشم خانووە دەرچوو بڕوانامەیەکی نێودەوڵەتی دەدرێتە خانووەکە، ناوی خانووەکە تۆمار دەکرێت لەگەڵ خاوەنی خاوەن ماڵەکە لە داتابەی سێکدا لەلایەن ئەو ئینیستیوتی ئەڵمانییەوە، ینی بڕوانامەیەکی نێودەوڵەتی پێدرێت. بەڵێ، ئەو کەرەستە و مەوادانە چین کە لە بنیادنان و دروستکردن و پێکەوەنانی خانووەکەدا ئەبێمە پشتیان پێبەستین، واتە بۆ ئەوەی خانوویەک لە خانووە کلاسیکی و ئاسایەکان جیا بکەینەوە بڵێن ئەمە پاسیف هاوسە، کامانەن ئەو مواد و کەرستانی کە لە خانووەکە پێویستە بن. بڵێ، ینی ئەگەر سەرەتا بەوە دەشوێن تەعریفێکی کورتی پاسیف بکەین، ینی پاسیف هاوس ستانداردی دروستکردنی خانوو باڵەخانە و یەکەی نیشتەجێبوونە بە جۆرێک کە بڕی بەکارهێنانی وزە لەناو ئەم خانووانەدا لە چاو خانوو ئاسایەکاندا سەدی نەوەت کەمترە، بەواتای ئەوەی ئەگەر تۆ لەم خانوواتیادیانەدا بڵین بۆ نمونە ساڵانە بڕی 1 میلیۆن دینار وزە بەکاردێنی، تک وزە مەبەستمان نەوت و کارەبایە بۆ فێنکردنەوە گەرمکردنەوە، ئەو کاتە لە خانووە پاسیڤەکەدا لە خانووە پاسیڤەکەدا ساڵەکە بە نزیکەی 100 هەزار دینار بەکاردێنی، ئەگەر تۆ ماوەی 20 ساڵ لەم خانووەدا بژیت دەبێ 20 میلیۆن دینار بدەیتە وزە، بەڵام لە کاتێکدا ینی پاسیڤ 2 میلیۆنەکە، 2 میلیۆنەکە، ینی فەرقەکە زۆر زۆرە. وێ ڕای ئەوەش، ینی تۆ ئەم هەموو پارەیە ئەدەی لە خانووەکەدا لە خانووە عەتیادیەکەدا 20 میلیۆن ئەدەی ئیسوادەشی لێ ناکە، یانی با بڵێین چۆن چۆنی ئیسوادەی لێ ناکە، یەکەم ئەو پارە زۆرە ئەدەی دوایەوە لە مدەتێکی زۆر کەمە، ینی ئەو وزەیە ونە بێ بڵێن ئەوەی وەکو ئەوەی کە سۆباکە باسمان کردیان کارەباکە بڕێ، چونکە ئەو وزەیە بە شێوەیەکی زۆر خێراو نەبێ، ینی کەشێکی ئاسوودە لە ناو ماڵەکەدا فراهەم نابێت بە خاطری ئەوەی ئەم وزەیە نامێنێتەوە. دوای ئەوە ینی مەسلەی ئیکۆنۆمی، ینی ئەم زەختێکی لایەنێکی مادی زۆرەکەوێتە سەرتۆ، دوای ئەوە کەشێکی ئارامیش نابێت، سێ هەمان زەختێکی زۆرەکەوێتە سەر حکوومەت، چونکە ئەم هاوڵاتی ئەم وزەیە لەسەر حکوومەت وەرەگرێ، ینی ئەمە خراپیەکانی ئەم خانووانەی ئێمەیە، و خراپی سێمی ئەم جۆرە خانووانەی عەتیادیانە، ینی ئەوەیە کە ینی ڕێژەیەکی زۆری CO2 کە ئەچێتە چینی ئۆزۆنەوە، ینی بنزیکەی لە سەدا 49 بۆ لە 50 لە ڕێگەی بڵدین سێکتەرەوە، کە لە ئێستا لە عالەمدا ینی یەکێک لەو بوارە زۆر زۆر گرنگانە ئیشی لەسەر دەکرێت، کەمکردنەوەی ڕێژەی CO2 لە چینی ئۆزۆندا، کە لەبەر زۆر گرنگی ئەم بابەتە لە 17-11 ساڵی 2009 کۆمیسیۆن و پەرلەمانی ئەوروپا قەرارێکی زۆر بوێرانەی گرنگیان دەرکرد، کە دەیدلاینێکیان دانا دوامۆڵەتێک ساڵی 2020 دوامۆڵەت بێ بۆ ئەوەی کە هەرچی خانوو باڵەخانە و یەکەی نیشتەجێبوون کە دروستەکرێت ئەبێت ڕێژەی بەکارهێنانی وزە لەو خانوو باڵەخانە و یەکی نیشتەجێبوونانەدا نزیک بێت لە سفرەوە، نیەڵی زیرۆ ئینەرجی بیلدین، ینی ئەو تێرمە درێژخانەیەکی یەکێتی ئەوروپا داینەوە. ینی من لێرەوە لەم کەناڵە خۆشەویستی ئێوە داواکارم لە حکوومەت و پەرلەمان ینی بێن بەدەم ئەم جۆرە پرۆژانەوە، ینی ئەگەر ئەوان بێن بەدەمەوە، ینی ئێمەش ئەتوانین بە دڵنیاییەوە ستانداردێک دابنین بۆ ئەم کوردستان و عێراق، ینی کە هەر خانوو باڵەخانە و یەکەیەکی نیشتەجێبوون کە دروستەکرێ لەگەڵ
نقشه معماری و مدنی و کار با مکانیکی که پیوسته حکومت داره انالایز انرژی که تو ات تحلیلی وزه زن آم خانو با متر مربع چنی وزه پیوسته لکردستان استاندارد یک دانین اگر لو استاندارد زیادتر خانو که پیوستی بو یعنی او کاتم والله تی درس کردنی پی نادر یعنی اماش چاره سری کی زور زور باشه با هم قیرانی بیکار با یو بیوزه اگر بروی نوسر اوی کوت من یعنی خان و اعتیاد یعنی اما ام همو زختت لسره لروی آبوری و هر و لروی درونیش و اسواده لینا که بلام لخان و پاسیفکان داده بینی مثلا تو وزه کی زور کم و هر و کشه کی زور زور آرامته یه مثلا اگر لدره و پلی گرمیش صفر بی یعنی تو اعتیادی لنا و معلقه دان تنها سیستمی که هوا گورکیته یا میکانیکال ونتیلیشن و زیهیت ریکووری یعنی او سیستم معنه یعنی ببی اوی صوبای کتابی کوکاتا یعنی غازی صوبا و یعنی هنی جار مترسی یعنی کبینی من لما اوی پیشو دا بداخو چند خیزانی که یعنی ببونی ام جور گرم کرا و صوبانه یعنی ببوی غازی اوانه و یعنی توشی کارساد بون یعنی تو او کاته لو مترسیانش مجدوره بی یعنی جوی ناو مالکه بشوی گشتی همون جورکان وکو یک وابه نکی استلزستان دل او جورک صوبا ایشی تیده که یعنی جوکی باشه طبیعیه بلا ما چی تا جورکی تر زور زور سارده خریک رقبی تو یعنی اما تأثیری لسر لعنی جستهی و درونی انسانی شبه تو به همین دانش توی جوکا باشه لبرکا کار با ابری یکسر دست که تو بارق نه لوا چه روزه تای واره تو لعنتی درونی یعنی تیغ بچه ببونه او و یعنی زور نامرتاح بی یعنی لپاسیف ده تأثیری هی تنها لسر لعنتی تندروستی جستی واره لعنتی درونی شاید اگر خان و کان من بمجوره درست کن یعنی تأثیری لسر و آبیک تو لروی جستیه و لروی درونیه و اسفاده که لروی آبوریه و اسفاده که زخت لسر حکومت که مبیت و لعین جنگی اسفاده لیکن سبارت با متریالانی اما دانشی کپیویستن با دروس کردنی خانوی پاسیف صدی 85 با صدی 90 او متریالانه همویان او موادانه لیره بردستن یعنی بلام شتێک که امامه لیره و بیلیم یعنی بای هاولاتیانی عزیز رون بید اویا که یعنی ایسا هنک لها هاولاتیان با جورت یک گیشتون که ازن ام خانوه پاسیوه هموی صدی صد با مواد دکرد یعنی هموی با مواد نکرد بلکو هنکی تکنیک للاین دیزاینری پاسیف هاوس و یعنی دیزاینرکانی پاسیف هاوس و هنه تکنیک جه بجه کن کواده کات وزه کمتر بفیروب چه لناو خانو مالک انده زور باشه کواته اما جم باو کرد جنابت که وطد وزه کمتر کواته تو این بلین خانوی پاسیف هاوس یا امر پاسیف هاوس و خوی دوستی هجاری و دوستی جنگه اتوانی ام صفت جوانشی بخیر نپال که مسلم اما جان باو کرد او کرستانی که لبنیادنانی او خانوه در بوم نیمه لخانوی اصایی بلوکو چی منطوق درگاو آسنو کاشی و امشتانه بکارینین ام کرستو موادانن لخانوی بوم نپاسی ویش در رولا گیرنو دبن بنیادن رو پیگینری او خانوی هم بوم نکرستی پاسی و جیاواستر لم کرستانی دی که یعنی وقتی سرکچری شتکی و آنگوره یعنی اوی که زختی لودی خانوکه که بیت سر یعنی هر دیواره که دیواره که بلام یعنی لیره و امه یعنی او پیامه بگینم زور بکورتی تکایه یعنی ام بلوکی که صدی نودی خلقی کورستان بکاریه هنن تکایه او بلوکه بکار من یعنی با درست کدنی مال یعنی کوالیتیه که زور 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 نظمی هیه یعنی کوالیتی که زور نزمی هیا چه با پرستنی وزه به یعنی چه لروی سترکچری و به یعنی اما نه توانی ام بلوکه اعتیادی بکرم ولی ام استاد جوره کلم موادانه هیا یعنی نرخ کشیان زور گران یا استاد الحمدلله ورده ورده هنی که خلق بکاری هنه بلا من دواکارم خلقی زیادتر بکاری بینه مثلا ام خشت بکار بینه خشت باشتره چونکه سرمال کندکتیویتی کم تره توانای گرمی گیاندنی کم تره یعنی با مسئله پاراستنی وزه یعنی بشوی که گشتی لروی دیوارکانو اما ام بلوک خشت سور ایرانیانه توانی بکار بینه بلا پاش تست کردین یعنی چونکه اما للای اما اوی گرنگه یعنی پروپرتی میتریال که آن نک نوی مواد یعنی اما با این نوی ترکلام با هیچ کمپانی که مثلا نتوانیم بلین مثلا فلانه
بلوك فلانة خشتي بكار دين ناوي ناين بلام إما علين مثلا بشويكي قشتي مثلا يو فاليوي اكسترنال ولا كان نابي لأوبوين ده زياتر بيت ايتر اوه يعني كوتو تزرت ديزاينر اكا تشجورة مواد اكا لبجيرة دواي اوه هن المواد عزل هي بكار يعني لديوارا كان داوكو وكو اي بي اس و بوليوريسان و يعني مينرال وول و يعني هنم ميتريال معن هيك همو يعني ليرا بردستن بو سقف كان و بو ارزيكش اكس بي اس و يعني مواد كان همو يعني بشيوه كي قشتي ليرا بردستن يعني او جي دل خوشي يعني تنها چنشتكي كم نبيت ك يعني ليرا من نم بينيون يعني او يكا جوری ام پنجرانی که لم خانوانه دا یعنی بشیوی کی گشتی بکاره هنریت لکردستان دا با شوقه و خانوکان یعنی کوالیتی که یعنی براستی بداخو یعنی کوالیتی که یعنی زور خراب با مسئله پاراستنی وزه یعنی اوانم نبینی و راستی لگل اوی کوتم میکانیکال ونتیلیشن وز هیت ریکوری یعنی يعني سيستمي هو غوركي زورا بلان ويز هيت ريكوفري يعني اويش يعني امانه بشيوي گشتي مواد كان هن الا چنشتي كم يعني نبي اوانيش دسكوتني ان زورا سانا ان شاء الله لنزكترين كاد ان شاء الله خاني اما كجاران استا خلق خانوي نودا كان هل سر همان نقشو ديوار و سقف لبينا غورانكاري تازه كردنوي كاد ديت ديواركا يان ببلاستيك يان ب کاشی بیام بران کردن بیام به هر شتکی تله موادانی هم با سقف با جبسن بر دوشتانه جوری که دیگه گران کاری دکه اما نتوانی با کرستانه خان و کمان لخانوی که کلاسیک ها به بیت یک دانی نخشکه و بناخه و سقف و دیوارکانی بم کرستو موادانی که جناب داماشی پیکنی لخانوی که کلاسیکی و اصایا بیکن پاسیف زورم پی خوش بو پرسیارت کرده و یکی کل پرسیارت زور زور گرنگ کن چون که یعنی او اویک یعنی امبلم یعنی پاسیو تنها با او خانوانه نیه قبل از بدايه او دست بیاکن یعنی تازه دست بیاکن بلکو پاسیو ها استانداردی هه با او خانوانه یعنی او جید دلخوشی یعنی اسکه با کس یعنی با او جوره بیر نکات او بلای والله حیف من تازه خانو کم دروس کردو و نتوانم بیکم با پاسیو یعنی من لرا امبلم یعنی چون خانوی اکل سرطا و دوست یکین بستاندارد ایکین با پاسیف یعنی استانداردیش معنی با خانوانی که دروست کراون یعنی هیکلن و یعنی خانوی اک مثلا بلین 20 سال دروست کراو یستا خلقی تعدادش یعنی با خوشبختانه استانداردیش معنی با اوانیش اتوانین بیکین با پاسیف یعنی لگل او خانوی که لسرتا و دست به که یعنی هر دیزاین که با پاسی و یکی لگل اویا یعنی فرقی که زور زور کمیه به بنجان کردن و یکی کم یعنی اتوانین بیکن با پاسی فاتر ریتی دا چه؟ بله بله تا استل حریمی کردستان و عراق جناب دوکو اندازیاره که بواری پاسیف هیچ جور خانوی یک منچو تا بواری جبه جا کردن و با عملی کردن و یعنی بمونه که ده توانه به بیت فریاد رضی هم بیت پیشن یا بیت یکمین کس لوی که خانوکی بکرد تا پاسیف یعنی حکومت چون ده توانه رول بگیره خوی با دامزراوه یک بینایی که خوی خانوی یک یک لکرمندکانی بیان بینای پارزگر به مناحی یک به شوی پاسیف دروز بکن تا از تقصد لگلد کرد به دستان و اوندی که اگه دام پارزگاری حالا بجو سلیمانی شد بینی با راست سرطا امیه یعنی لو پرسیارا دست بکن یعنی چون حکومت و شهروانی کارن توان هاو کربن یعنی من با هر چوار پارزگاه که با هر چوار پارزگاه که حریم کردستان یعنی با کرکوکی شو یعنی آماده اوم ها یعنی همو اوستان درادن بده مشاروان یکان با اوی بکن رنمایی لدروس کردنی خانو بالا خانو یکی نشته جیونکان دا بکار بینه یعنی او باشترین شتک یعنی لعنی حکومی بتوانه یعنی پیشکشی می‌نیم که یعنی اوی امر ما یعنی پاسیف یعنی ور بگرن بیدین شهروانی کن با اوی حولاتیان مثلا اسواده لیب کن لیره و زور سپاسی که دکتر هفال ابو بکر کم یعنی پارزگار سلیمانی که پشتگیری خوی در بری یعنی با ام استانداراتی پاسیف ها و سو ام پروژکتی من که اوی دوای اوی که پیشنیاره کن اخریت بردست ایکن رنمایی با شهروانی کن
و سفارت بوی کی بیت یکم خاون یکم خانوی پاسیف یعنی لراستی من نازانم بلام هیوادارم یعنی اگر لا انا حکم یکان لو اچ بو وان احسان تربه یعنی بین بدم یوی راستی من نازانم یعنی پارزگای حلبجا پارزگای سلیمانی پارزگای هولیر پارزگای دهوک یعنی کام یعنی زوتر دست پیشخری کن بوی ببنا خاونی بنای کی پاسیف یعنی اما هر کام لو پارزگاران کوردستان یعنی هر کام یعنی آماده ای هبه مثلا ما توانین مثلا بنا یک دره چه مثلا با محافظه مثلا هر یک لو شارانه اما آماده یعنی مثلا دیزاینی بکن با ستانداردی پاسیف هاوس بلام حتما نتر او بریتی چوی جه بجه کردنه که لسر خوی یعنی من او وام دانا ولا مشکی خو ما یعنی بو هر چوار پارس گاه کی هرم کتا است له هیچ و نه کرم تو یعنی لم کنا له خوش ویستی او رای گینم یعنی هر وکو هدیه یک یعنی هر دام نا و چوار دیزاین یعنی بو ک پارس گاری شارکان خو یان دیاری بکن بو هر بنا یک خو یان یعنی من یعنی دیزاین ک یعنی بو کم به استاندارد پاسیو هاوس می برابر به برابر یکم هدیه بو یعنی بو هر چوار نکه به بیجی آواز کنگ مسلم اماشد بو کرد لسال اگر اگر خان و کلاسیکی اصلا یکن 1,000,000 بدن وزی کار با و نو تو اوشتانه تر که بو گرم کرو فیان کرو پیویز بکا اوه خانی پاسیف 100,000 پیویز تا به پی اوه بلام اگر خانوی کی اصلایی سه دفتری بوی لبنیادنان و دروس کردن و اشیا و موادکان یا خانوی پاسیف بو منه. اما باسی وزه من کرد که زول لخوار وزه خانو کرازی که کنه بلا هم لبنیاد نانو کرست و مواده کنه کرینی و هنانی و دیزاین کردنه که ام سی دفتری که لخانو که کلاسیکی ها دینه اینو دگات اوی که ایم بچینه نیوام خانو پس خانوی که پاسیف بچند دفتر بچند هزار میلیون اوا دتوانی بین خانوی خانوی که پاسیف بله اوش یکی که لپرسیار زور گرنگ کن که تو کرده دلنیا ما اوی که لپرسیار کنی زور به حالاتی هن چون که یعنی کوالیتی چند گرنگه یعنی لعنی اکونومی و تیچوکش یعنی بو حالاتیان زور گرنگه زور کس ورده بیتا و لو بابتا یعنی لراستی ده لبروی هیچ خانویی که پاسیف من نیه یعنی لطواوی عراق دا یعنی بلین صدی صد بوستاندارده دروست کرابه یعنی اما نتوانی نرخی که ثابت بدهین بلا من او نزدیکی هفته که یعنی ام او کمپانی یعنی که ام جور مواد و متریالانه افروشن یعنی من ام کمپانی او کمپانی هم یعنی با اویتا ان نرخی مواد کان مورگرتو یعنی او موادانی که من پیویست من او موادانی با درست کردنی خانوی اکی پاسیو یعنی بنزدیکی شته که خملاندن که خیرا و خیرام کردو با هیچ نبه یعنی بلا همه دم او کسانه یعنی صدی بیز با بیس پینج یعنی تیچوکی زیاده که بلا هم وکو ویز ما یعنی تو لسرتا و لوزکا و بقبوت خربوه که لوزکا و یعنی بطی پربونی کات یعنی بطی پربونی کات یعنی تو لقازان چکی زور گوره یابیت یعنی اما یعنی اما خلقی اما هوشیار بیت و لو یعنی لسرتا و یک توس پاره زیاتر صرف که یعنی آسودگی که همیشه ای بدست بینه چل روی درونی و یعنی با خود لنا و مالکه دا یعنی هم اسفاده جسته ای لیه که وی رای اوی تر سالانه چنه پارت با اگر ریتا و لعنی جنگی یعنی حق حکومتی شاو کار بی یعنی اصلا لولاتی المانیا یعنی هر کسی که یعنی خانو بو استاندارات آنها مثلاً درست که یعنی با آسانی تو آنها لبانک کان قرض ور بگره لبانک کان قرض ور بگره یعنی اول یک کل رگ کان یک کل رگ کانی هندان یعنی حکومت هانی آن داد یعنی با وجود استفاده کن چون که حکومتی استفادهش با حکومت که خویه تی چون که یعنی حالاتی هم زیاد لحکومت ورگره دوای ضغط که لسر حکومت که مبهت او دوای وش لعنتی جنگی یعنی لیرش یعنی دوباره کم و یعنی لعنت پیوند داره کن یعنی هوا دارم حکومت و پارلمان یعنی هاوکار بن یعنی امش تا بتوانین یعنی خانو بم استاندارات آن دروس کن تا بتوانین یعنی تا راده کی زور یعنی چهار سر یک بیاد با ام قیرانی بیکار بایی و بیان و تیو وار و لعنتی جنگی کی خوان تریش مان زور باشه پیام به لیکه گل نوسینه کن تا به ام لیکه لدی داره کن تا ماجبا بود که بدل لکشو هوایی کی آرام و فیانک با هاوین و گرم با زستان و تیچون یکی کم یکی اگل تایبت مندکانی پازیف او یکا کامل دبیت هاکاری نمانی کامل نخوشی یعنی بوانا کامل نخوشی من با بنا براکا
بله کامانن او نخوشیانه یعنی بونه پاسیف چون نتوانه نخوشی من بابنه بروکا لپینه و بدل تندرستی که آرام بخو من لروی درونی و جسته ایو ما صلاح پرسیارگانی ایو امرو هموی گرنگ بود یعنی اوش یکی لولی دست خوش به یعنی او پرسیاره زور گرنگه چون که یعنی اصلا لم یک یک لو کشانه یم خانوانی اما دا هي يعني مسألة ترشوه أو أنا يعني كترشوع ما يعني تعرنك لا دوايا بيته هوي كرو يعني يوم كروش ده بيته هوي وي بيته هوي تنج نفسي وخرابوني أو ما دكاني أو خانوي كبيدروس كراو يعني بيته هوي ربو شندين نخوشي ترسناك يعني لا خانو باسيفا كان دا يعني اما فيكسي أو كان يعني كترشوع يعني نابع بهي جورك ترشوع روب دا كونت ديس يعني ترشوع كاتيك رو دا كهواية كي قرم بر كولد سورفيس يعني بر روية كي سار دا كي بلام اما لخانوة لخانوی پاسیف دا یعنی بجور اگه خانوی دروسکن یعنی که رو یک من نبید یعنی زور زور سرد بکات اگه ام هوا گرمی برکه بیت هوی کندنس یعنی ام هوای دوباره کرداری به حالم بونه که گوره تو و بیت آویه کردن و دوای او اگر نمای او یعنی مای او چاره نکرا یعنی دا بیت هوی مالت که اویش یعنی یک یک لمترسی زور گوره کن با تنگ نفسی با ربو با شیرپنجو یعنی اوانه تأثیری زور خرابی هست زور باشه لکردستان اگر کوتنو و شورتی کار با و لافا و نازانم بوم لرزو امشتانه یک یک لوا حالتانی که زور جر روبروی خانو کنی امده بیت هوا پاسیویش هر وکو خانوی اصایی ام رو دوست روشتی هم بتابد بوم لرزو اگر کوتنو و لافا و امشتانه یا شورتی کار با چون پاسیف امانشی تر دایان بونه بدل لم رو دوانه نه ایبا نه توانی بلین یعنی خانوی پاسیف یعنی بدل لم رو دوانه چون که یعنی لروی سترکچری و اما یعنی وکوتم لروی سترکچری و گرانکاری که زور گوره نکن بلکوی اما لخانوی پاسیف دا زیادتر ما بست معنی یعنی پرستنی وزه بلام لگل اوش دا یعنی به دنیایی و کوالیتی خانوی پاسیف لهر یک یک لو لاینانه و بگری زور باشتره به لو خانو عتیاد یعنی چون که وردکاری زیادر تیا کرد و هر و او کسانی که پروفیشنالی پاسی واسن یعنی ورده بنا و لو همو لاینانه که باست کرد زور باشه که مسلم اما زور باس من لعجابیات و خاله گرنگکانی پاسیف کرد بدل لما پاسیف هیچ سلبیاتی که هی بومن خالی نگتیو و سلبیاتی هی هم تنها همی اتوانی بلا همی ایجابیاتا بلای من هیچ سلبیات یکی تی آنها بینم تنها اگر تاکشته یعنی که بلای یعنی بلای خلق و کوبلای این به اوه تنها لسرتا و یک توس کاوش نبیت یعنی سلبیات یعنی چون که بمروری زمان یعنی بته پربونی کات یعنی تو لقازان جبی لسرتا و یک توس یعنی پاریس زیادتر صرف که تو دوایی با قازان جک و آسودهی که همیشه یعنی پاسیف اسوادهی های با خوان مالکی زختی لسر کمکاته و اسوادهی های با حکومت یعنی بری دواکره ای وزر لان حالاتی یعنی با حکومت کمتره بید و ایو اسوادهی های با لعنی جنگی رژه سی او تو کوت من بنزیگی رژه صدی چلونو با پنجای لرگی بلدین سکتر و یعنی در چه تا چینی اوزون و یعنی استفاده کن یعنی فراهم کردنی کشکی زور آرام یعنی که او پری فرقی جوازی لخانوی که پاسیف ده یعنی ستاندارده که بلین 4.2 پلی یعنی اگر 4.2 پلی یعنی فرقه که زور کمه جاری واهی یعنی سارترین سورفیس لناو خانوی که ده لگل کشی طبیعی ناو مالکه نابه 4.2 پلی زور به جای وای تو یعنی حالاتیان زور کس تجربه امی کردوه امی که یعنی تو جای وای دانشتو لی مالکه لنزیک پنجرکه و یعنی پشتت لی پنجرکه پشتت خریک رقبی تو یعنی لبروی یعنی لای پنجرکه و اوان سارده یعنی بلین دستوشتیشت که و تا لروی ناوی مالکه و یعنی جواکه طبعا یعنی فرق با پلی که گرمی زور جوازه که یعنی ام آسوده یکی زور هی آسود لروی تیمپریچه و یعنی لناو خانی پاسیو ده که مسلم لیستاده که کرتی تایبت و کمپانیا کن شوقه و ویلکان دروزه کن یعنی تصور که شوقی و هی
دو دفتری تر چه بلام لبری که باقی است و به کمال خدمتگزاری تر دیدات او به حوالاتی لوچه بیدات پنج دفتر و شش دفتر تو تا چند با چی حولت نده وقتی که از این حکمتی خومن نامبالات و کم ترخم و همیشه شد پش بیا خواه و نه به خدمت کی کمال گولات که خوب که با چی حول نداره ام پروژه جنابت ام نظری و تیوری جنابت یا ام دیزاینه لبواری کردی تایبت دا بدری و دوائی کمپانیاکان به نرخی که در بیدن و به حولاتیان آیا تو تا راده قصد لگل کمپانیاکان نکده یا حولت نده و بیلشتی واب که تو؟ لراسیا یعنی من پیم قوشه یعنی الانی حکومی خوی بیت پیشو یعنی بو امه بسته یعنی استا اوی که ایبینین یعنی کمپانیاکان یعنی خانو بالا خانو یکی نشته جیبون جمعره یکی زور زور دروسه کن یعنی ببه چودری تحلیل انرژی یعنی اگر حکومت مثلا اما سرتا و کبلی بسر هاولاتی ها نیشان نیچسپین خودتوانه بسر کمپانیا کن من کمپانیا یکم هید دیم به یک جار هزار یکی نشته جیبون دروسه کن ببه اوی مثلا لپرسینوی یکم هبه لروی تحلیل انرژی و بزانم چنک وزمان پیویسته یعنی او پیوابه لاین لاین حکومی او زیاتر اتوانه او یعنی جيب جيب کان سبارت بو کمپانیا کانیش یعنی هنک له کمپانیا کان یعنی پیوندیان پیو کردوم یعنی بو او یعنی خانو بالا خانو یکی نشته جيبونه کان یعنی بو استاندارد درست کین بلان تا است اما یعنی بریا کی یک لای کرو ما نه دا بلان لان زیکترین کات دا انشالله یعنی با کلی برای کوتن لگل او جماعتی آلمانیانه که اما روزی هینی پیشو یعنی کوبنو من هبو لگل یک یک لنوین رکانی خو من یعنی لوی آلمانیا یعنی کوبنو لگل اکردون که چون بتوان یکم خانوی پاسیو لیره درست کن و شما با پرسم تو هیچ پیوندی که لگل او زنکوی ما و که هیچ کنتاکت و پیوندی و لینکی که لگل یعنی ما بلا بلا یعنی بردو با چی اوان وکو رز لینا لگل تو وکو نرخاندنی او بروانا موزیرکی که تو حتو او داهنانی که تو کردو تا یکم خانو وکو دیاری اگل کردستان نبخشن رخ رابیگ بی هم هر رخ رابیگ بی و اوش تمام باب که راستی من یعنی پاسیو هاوسی بریتانیا پاسیو هاوسی اسپانیا پاسیو هاوسی آلمانیا پاسیو هاوسی نمسا و پاسیو هاوسی تایوان پاسیو هاوسی بلغاریا یعنی همو یعنی پیروز بایان لیه کردوم و دستخوشیان لیه کردوم با اوی که وکو یکم کس لیراغ دا او بروان نامه یم هنا و اوان همو پشتگیری که خویان در بری و یعنی که با مسئله دیزاین کردن یعنی هاوکاری من بن یعنی اوش پیم وا بیشتی که زور باشه با من یعنی که اگر اوان یعنی هاوکاری من بن ل دیزاین کردن که یعنی پیم وا به اوش تی که زور باشه به دوای و تی چو جه به جه کردن که یعنی اگر بلین مثلا با یکم خانی پاسیف ل عراق بوله یعنی که حکمی به یعنی اوان اتوان خوی یعنی مثلا تی چو کیلا است امید ده ل ده توی که نزیگ یاد دور ده ام نظریه و تیورو دیزاین جناب ل کردستان جای خوی بگره و به تعاملی و به پرکتیکا بکره بلا من زور هیوام هیم بلا به دنیای او چون که یعنی یکم زور خلقی یعنی الحمدلله و کبلی به دماغات نیکی زور باشن هی یعنی با ام خانی پاسیو و ام پروژه یعنی که اوش امان جی سرکی منو و منی زور دل خوش کردو و هیوام زوره که لچند سالی دهاتو ده یعنی جماره خانوکانی پاسیو لکرسان و عراق ده یعنی زور زور بن انشالله که مسلم پیم خوشه گویا بیستی که تاقصه و سرنجو پیامد بم یشتگ لگرنگی دیزاینی پاسیو هاوس من نمپرسی و پیزو که جنابت اما چه پیبکی دستان خوش به سپاستان کم با درفته راستی من شتکی وام نماوه تنها یعنی هیوادارم امش با کپلاتانی پیش کوتو بتوانیم استاندارد یک من هبه با پرستنی وزه لکردستان دا وکوتم استفاده با خوان مال و با حکومت و با لعنی جنگی شبه با وی کردستانی که جنگ پاک و مالی که کشوهوایی که آرام و حکومتی که شما به لوده که کم تر لسر به یعنی هاوکارم بن تا ام استانداراتانه جیب جیب کنو
و یکم خانوی پاسیف لە عێراق دا دروست کرد. زۆر زۆر سوپاس بۆ بەڕێز ئەندازیار مسلم محەممەد دیزاینەری پاسیف و سوپاس بۆ جەنابت کە میوانی ئەمڕۆی بەرنامەکەم. بینەرانی بەڕێز خۆشەویست بەگومان ئێمە لە هەرێمی کوردستان کوشتەی دەستی ژینگەیەکی نالەبار و پیسین و نەبوونی کارەبا و نەوت و خزمەتگوزارەکانی دیکە بەپێی ئەم ناوەڕۆکی ئەم بەرنامەیەوە و دیزاین و بیردۆز و یان تیۆری کە ئەندازیار مسلم محەممەد دانیشتووی شارۆچکەی خورماڵ باسی کرد کەوا ئێمە هەم بەرەو ژینگەیەکی پاک ئەتوانین هەنگاو بنین و حکومەتیش ڕزگاری دەبێت لەو هەموو بەکارهێنانەی کارەبا و نەوت. بۆیە ئێمە پێویستە هەمومان بە چاوی ڕێزەوە و حکومەت و لایەنە پەیوەندیدارەکان بە چاوی ڕێزەوە لە بەهرە و توانای گەنجەکانمان و وەکاکە مسلم بنڕوانن. بەڵام زۆر بەداخەوە وا دیارە لە ئێمە لە کۆمەڵگە و لە ژینگە و لە میلەت و لە وڵاتێکدان کە قەدری لێهاتووی و بەهرە و تواناکانی گەنجەکان و داهێنەرەکانی خۆی ناگرێ. مامۆستا گۆرانی شاعیریش نائاقی نەبووە کە 50 ساڵ بەر لە ئێستا دەڵێ بەڵێ دیارە لە ناو قەومی بەسیتا قەدری سنعەتکار وەکو عەکسی قەمەر وایە لە نێو حەوزێکی لیخندا. ئومێدەکەم ئەم پرۆژەیە، ئومێدەکەم ئەم دیزاینە، ئومێدەکەم ئەم تیۆر و نەزەری و داهێنانە کە یەکێکە لە گەنجە بەهرەمەندەکانی ئەم وڵاتە بچێتە بواری پراکتیک و بە عملی کردنەوە و سەرنجام هەم ژینگەیەکی لەبار بۆ ئێمە فراهەم ببێ و هەم ئەو بەکارهێنانی ئەو هەموو نەوت و کارەبایەش کەم بێتەوە و حکومەتیش بۆ خزمەتی خۆی بەکاری بێنێتەوە. تا بەی گەشتنەوەی تر بەخوای گەورە مێرەبانتان ئەسپێرمە شاد و سەرکەوتوو بن خواتان لەگەڵ.